گوناحی تیابێ پێمان خۆشە، ئەگەر خێری ملەتی تیابێت فەقیر فەقرە پێمان خۆشە کاکە. ئەی حتا کەی لە بن چەپۆک و لە بن ڕەزالەت و تێهەڵدان و فەرهود کردن بین؟ ها ڕوحەکەی من چی حەزی بە خێر خۆی نییە، چی حەزی بە ئەوە نییە کە ئەولادەکانی بحەسێنەوە لە پا شوێنیا. ئێمە هەر چیەکەکەن بە دزیەی کەن، ئەی دزن و بڕۆ بەخیادی نییە. ئەمە وەزعە وەڵی بە شەڕ و بە شەقاوە نابێت، بە سیاسەتە بیە. باشە چەند ساڵ لە بەغا بوون، ئەی چیانە کرد لە بەغا؟ هەر قەلیانە خوارد؟ ئەی بۆ دوو کەلیمە قسەیان نەکرد کە بڵێن با بە ملەتەکەمان ئەمانەوە بحەسێتەوە ملەتەکەمان سەربەرز بێ و حەقی خۆی وەرگرێت. لێوە دانیشم و گۆشت قەلیان دەخوارد و لیاندا بە فەردە پاریان هاوردیان دزیان برد و بڕۆ بە خێراتی. ئەی بۆ کەرکوکیان فرۆشت؟ بۆ بەجێیان هێشت؟ لە قارە شەخسێکی خۆم بووم دەرنەچووم. لە کەرکوکا بووم. ئەی باوڕم پیان نیە زۆرن هەڵەگەڕێنەوە لە یەک. ماوەیە تر یەکتری ئەکوژن. ئینجا ئەگەر یەکتری بکوژن یاخوا نەبێت و قەتیش هیچ بەشتی نەکەن. لەبەر ئەوەی مناڵ خەڵک بە کوشت نەدەن. بۆ کەم بەراکوژیەکەیان کرد کەمیان کوشت لە یەکتری. چیان نەکرد؟ یەکگردنی کورد، کوردی ئێران و تورکیا و نەک ئێراق و هەولێر و سلێمانی. من حەز دەکەم گشتی یەک بێ و یەکبوون خزمەتی کورد دەکا. فەقەت یەک نەبوونەکەیش هەر خۆیانن، یەکبوونەکەیش ئیسە ئەیکەنە یەک یاخوا ئەڵا بەرەکەت دالیان لە دوای ئەم باشترە گە بیکەن بەس نایکەن. ئەمە تەسقیفی گەرەک. تەربیەی گەرەک خەرکێک هەرچەند شەش مانگ ملەتەکە خۆیان فێرکەن عیلاقات چۆنە برایەتی چۆنە لەگەڵ عارەب و تورکمانە چۆن تەسەرف بکەین وەک جارەکەی تر نەکەین ئینجا ئێمە لستی گەورەین کوردستان خۆ کەرکوک کوردستانیە خەڵک خۆشی بێ کوردستانیە عەرزەکەی تورکی بێ کوردستانیە فقط ئێمە خۆمان نەمانزانی بکەنە خاوەن ئێمە خۆمان کوردایەتیمان نەکرد قەت کەس گوناحی نیە لە خۆی کورد گوناحبارە. مەسولی کورد گوناحبارە لەم قەزیە. ئێمە پێمان باشە کورد بە یەک لیست دابەزێت لە شاری کەرکوک، ئەگەر بێت و بە یەک لیستی دانەبەزن پارچە پارچە بن دەنگەکان هەمووی ئەفەوتێت. پێمان باشە هەموو لایەنە کوردیەکان لە کەرکوک هەموو حزبە کوردستانەکان بە یەکێتیت و پارتیت و هەموو گۆڕان و نەوەی نوێ و بزوتنەوەی ئیسلامی و کۆمەڵ و یەکگرتوو هەموو بە یەک لیست دابەزن بۆ ئەوەی دەنگی کورد لەم شارە نەفەوتێت و لە هەمان شارەکانی دیکەی کورد مەسەن بۆ نمونە نەینەوە موسڵ بێمە پێمان بێت لە تکریت لە محافزەی سڵاحەدین و لە دیالەش بە یەک لیستی کورد سەرکەوتووە بێت. زۆر بڕیار هەیە لە بەغا ئایرە بەسەر ئەم شارە بیسەپێنن بە کۆی دەنگ ئەتوانن هەڵیوەشێنەوە بڕیارە یان ئەو بڕیارە هەڵیوەشێنەوە بە یەکجاری هەڵیوەشێنەوە دژی هەر نەتەوەیەک بێت بڕیارەکە.